ئەمڕۆ سەرجەم ئەندامانی ئەنجومەن ئەواندەی کە ئامادەبوون لە هۆڵی کۆبوونەوەکانی ئەنجومەن سەرجەمیان دەنگیان دا لەسەر ئەو خشتەیەی کە پێشتر بەڕێزیان پێوەی ماندوو بووبوون و سەرجەم ئامادەبووان جگە لە یەک ئەندامی ئەنجومەن نەبێ کە لەگەڵ بودجەی پەرەپێدان و لەگەڵ ئەو خشتانەیە نەبوو. ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی لەگەڵ ئەوەین کە لێبڕینی مووچە کۆتایی پێبێ و هاوسەنگی هاوسەنگی لە نێوان دەوام و مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستاندا دروست بکرێ و ئەو هاوسەنگیەش بە ئاساییکردنەوەی مووچە و پێدانی شایستە دارایەکانی مووچەخۆران دەبێ بەرامبەر بە ئەو ئەرکەی کە لەسەریانە مافەکانیشیان وەرگرن و لە هەمان کاتە دەبێ باسی ئەوەشمان کردووە و هەموو بەڕێزانیش زۆربەیان ئەو سەرنجەشیان دا کە ڕەچاوی بارودۆخی تەندروستی هەرێمی کوردستان و سنووری دەسەڵاتی ئەنجوومەنی پارێزگای سلێمانیش بکرێ.